پروژه دروستکردنی خوێندنگە شنوێ لە گوندی عبدالله غانم سەر بە قەزای داخوف کۆتایی پێهات. لە کاتێکدا گوندە تەنیای کیلۆمەتر لە تیرۆریستانی داعش و دوورە. دانیشتوانی سنوورەکەش خۆشحاڵی خۆیان بە بەردەوامی کاروانی ئەوەدانی لە ناوچەکەیان دەردەبڕن و ڕای دەگێنن کە لە سەیەزەکانی پێشمەرگەوە دۆخی ئاساییش و ناوچانە بەرقەرارە. فرەرای ئەو هەڕەشانەی کە لە باشووری کەرکووک لەلایەن چەکدارانی داعش ڕوبەڕووی هاوڵاتیان بۆتەوە، بەڵام پرۆژەی ئاوەدانکردنەوە لەو سنوورە بەردەوامە. بابری 200 میلیون دینار پروژه دروست کردنی خوندگاهی که دواناوندی لگوندی عبدالله غانمی سر به قضای داقوق کرایوه. باوکاری انجمنی پارێزگای کرکوک و بەڕێز پارێزگاری کرکوک که دی عبدالله غانم بێگومان سنوره لەگەڵ تیرۆریستانی داعش دا ئێمە توانیمان ئەم پرۆژەیە ئەمڕۆ لەم دێ بکەینەوە لە کاتێکدا داعش یەک کیلۆمەتر لە دی عبدالله غانم و دوورە و بە سواسی پێشمەرگە و گەریلاو خەڵکی قارەمانی ئەم سنوره ئەکەین کە داکۆچیان لە خاک و نیشتمانیان کردووە بۆ ئێمەش لەلای خۆمانەوە پرۆژەیان پێ پێشکەش ەکەین. یەکێک لە پرۆژەکانمان بێگومان ئەم قوتابخانەیە کە بە بڕی 200 میلیۆن دینار و هەروەها بەڵێنیان پێ ئەدەین بەردەوام ئەبین لە خزمەتکردنی ئەم ناوچەیە. لێرە خوێندن و پرۆژەی خوێندن بەردەوامە بەو شمشمکرانی داعش دەڵێن کە نزیکن لێمانەوە. لێرە ئێمە ئاوەدانی دروست دەکەین و قوتابخانە ئەکەینەوە، بەڵام ئەوان وێرکارین دروست دەکەن و بە هەموو ئەوان دەڵێن ئێمە بەردەوام ببین لێرە و ئەمێنینەوە و ئێرە چۆڵ ناکەین و هەتاهەتا دیفاع ئەکەین لە خاک و نیشتمانی خۆمان. کەسایەتی و مامۆستایانی گوندەکە وێڕای سوپاسکردنی ئیداریی کەرکووک و ئەنجومەنی قەزای داقوق ڕۆڵی هێزەکانی پێشمەرگە بەرز دەنرخێنن و کە بۆتە هەوێنی بەرقەراربوونی ئەمن و ئاسایش لە ناوچەکە. داواکاری نە قوتابەکان، داواکاری نە خەڵکی دیەکەمان کە بەردەوام بن، قوتابیەکان بەردەوام بن لە خوێندن و خوێندنەوەیان بۆ ئەوەی سەرکەوتوو بن. ئینشاڵا هەوڵی وا بدەین کە قوتابخانەکەمان لە ناو هەموو قوتابخانەکانی تر دەرکەوێ، سەربەرز بێ، سەرکەوتوو بێ لە خوێندن و خوێندنەوەیان. هەروەها زۆر سوپاسی هێزی پێشمەرگە و گەریلاکانەکەم کە هەوڵان داوە بۆ پاراستنی دیەکەمان لە بەڵەوەی دیەکەمان زۆر لە داعش و نزیکە. ئێمەش ئەو بەرێنە ئەدەین کە بەردەوامە بین لە دیەکەمان دەرناچین، پارێزگاری لە دیەکەمان ئەکەین. سوپاسی پارێزگاری کەرکووکی شەکەم کەوا ئەو بەڵێنانەی دایان ئەم قوتابخانە بەم نموودەجیە بەم ڕێکوپێکیە کەوا بۆمانیان دروست کرد و گوندی عبدالله غانم زۆر زۆر نزیکە لە سنووری داعشەوە، تەقریبا 2 کیلۆمەترین. فەقەت ئێمە تەحەدای هەموو ئەو ترسناکیانەکەین کە لە سنوورەکەیە و قوتابیەکانمان بەردەوامن لە دەوامکردنیان و ژیانش لێرەکە زۆر زۆر ئاساییە. ئەو کەشوهەوا ئارامەی کە ئێستا لە قەزای داخۆ بەدی ئەکرێ هۆکارەکەی ماندووبوونی هێزەکانی پێشمەرگە و ئاسایش و پۆلیسە. هەر بۆیە لە سایەی ئەوانەوە سازدانی مەراسیم و دروستکردنی پرۆژەی خزمەتگوزاری بەردەوامە. گوندی عەبدوڵڵا غانمی قەزای داقوق بە دووری 1 کیلۆمەتر لە چەکدارانی داعشەوە دوورە و پرۆژەی خزمەتگوزاریش لەو گوندە بەردەوامە. محەممەد ئەڵماس، کەناری ئاسمانی کەرکووک، قەزای داقوق. لە سنووری ناوچەی گەرمێندا دوو مەرز بەناوەکانی پشتەوتی لە کۆخن، هەروەک ناوچەیەکی سنووری گرنگیشا لە نێوان هەردوو وڵاتی عێراق و ئێراندا.